ذکرکردن یەکێک لە کۆڵەکەکانی زەماوەندی پیرشالیار لە هەورامانە. ئەم ڕێوڕەسمە هەموو ساڵێک لەم ڕۆژەدا بەرەو دەچێت. ڕەوایەتی جیاواز بۆ پیرشالیار هەیە. هەندێک پێیان وایە بۆ ئاینەکانی پێش هاتنی ئیسلام دەگەڕێتەوە، بەڵام بۆ ئەوەی زیندوو بمێنێتەوە لە کاتی هاتنی ئیسلام لەگەڵ دۆخی نوێ خۆی گونجاندوو. ڕەوایەتیش دەکرێت کە کچی شای بوخارە بە ناوی شابەهار خاتون نابیست بۆ شیفا بۆ لای پیرشالیاری هێناوە و کچی پاشا لەگەڵ گەیشتنی بۆ ماڵی پیر چاک بۆتەوە. قەدیمی بە ئەوە ئێمە قسەیان بۆ ئێمە کردەبی، ئەم زەمانە پیشالیار هیچ چیکی نەبوو. وتیان ئاغا زەماڵنی بۆ کەن خولاسی کابرا چوون پیازی هینا، پیاویە کابرا چوون ترشی هینا، کابرا چوون بەرزکەنە نانی هیناوێ، کابرا چوون خولاسی نوکی هیناوێ. ئەوە شتێکی زەمان جەمیان کردە بۆ پیشالیاری هۆرامان. ئەوە زەماڵنی بۆ کردگە ئیسا ئەم مراسمێ هینی ئەم زەمانی قەدیمە سێ. ئەم ڕێوڕەسمە لە بڕگەی جیاواز پێک دێت. ئەو کەسانەی مەڕەکانیان نەزر دەکەن مەڕەکانیان دێنە بەردەم ماڵی پیر. گۆشتی مەڕەکە بەشێکی بەسەر خەڵدا دابەژەکرێ و بەشێکی خواردنێکی تایبەتی لێ دروست دەکرێت. ئەمەش بەسەر ئەو خەڵکەدا دابەش دەکرێت کە لە ڕێوڕەسمەکەدا بەژدەر. دەگوترێ ئەمە هەر ئەو خواردنەیە کە پیرشالیار 950 ساڵ لەمەوبەر خواردوویەتی. بەو بۆنێەوە کە گوایە پیشالیار زەماوەنی کردووە، خەڵکێکی زۆر کۆبووەتەوە. ئێسا لە خانووەکەی پیشالیارا خەریکی ئەم بەیانی حەیوانێکی زۆریان سەر بڕیوە، خەریکی چێژ لێنانن. بۆ دوای عەسر ئەتر ئەو چێشتە بەش ئەکەنەوە و خەڵکی ئەو زیکر و تەلیلەی کە وەختی خۆی باوە کراوە ئێسا بەو شێوەی ئەکرێت. ڕێوڕەسمی پیرشالیار ساڵانێکە سەرنجی گەشتیارانی ڕاکێشاوە و جگە لە ڕۆژهەڵاتی کوردستان، گەشتیاران لە بەشەکانی دیکەی کوردستان و ئێرانی شەوە ڕوو لە هەورامانی تەخت دەکەن. بەڵام بنەما گەشتیارەکانی بە گوێرەی پێویست ڕێک نەخراوە. کورد چوار پارچەی کوردستان، کوردستانی باکوور، باشوور، ڕۆژهەڵات، گشتی کوردەکان ڕیشەوە یەک فەرهەنگ و ڕسومات گشتی و یەک گرە خواردیە. ممکنە هەلا گەردە گویش و تەلەفۆز کەمی گەریەک مشکل داشتین، ولی گشتیان و یەک ڕیشە و یەک بنام هەسن. زەماوەندی پیرشالیار سێ ڕۆژ دەخایەنێت و لەم ماوەیەدا هەموو کاروبارێکی ئەم شارۆچکەیە ڕادەگیرێ. خەڵک خۆیان بۆ جێبەجێکردنی ڕێوڕەسمەکە تەرخان دەکەن.